ناردنەوەی ئەو گۆرانیە یەکەمین جار من ناردبووم بەجێی هێشتم وەک ئەو کۆترەی بیگرن و بە هەمان ئەو پووشانەی کۆی کردبوونەوە بۆ هێلانە بیبرژێنن. غەمزەدەی زوڵفم بە غەمزەی چاوی حەیرانم دەکا. بەستەی داوم فەڕەنجی تیرە بارانم دەکا. عاشقی زارم لەسەر هیچ ئەو نیگارە دەمکوژێ. تفلی نادانم لەسەر ماچێ لە گریانم دەکا. داعیەی ئاوێنە دینی کوفرە نەک ڕوحمێکی بێ حەقیەتی بەو چاوە کاڵانە کە تاڵانم دەکا. یاری من هەرگیز لە قەتڵی عاشقی پەروا نیە چونکە ڕومەت شەمعە بۆیە حەز بە سوتانم دەکا. ئاو لە چاوانم لە بە زوڵف و عوزارت دێتە خوار دووکەڵی ئەو مەجمەرە هەردەم لە گریانم دەکا. من دەڵێم یاقووت و ڕەیحان خەتی کامیان خۆشترە؟ ئەو بە عەیاری ئیشارەی لەعلی خەندانم دەکا. قامەتی تۆ نەخلی توورە، تەڵعەتی تۆ نووری توور، دەم بە دەم وەجهی جلوەت مەست و حەیرانم دەکا. فکری زولفت عیللەتە، وەسفی دەمت ناکەم بە دڵ. نوکتە گۆیی پیشەمە سەودا پەرێشانم دەکا. ڕوو لە ئەبرۆی تۆم دەکا چاوت بە مژگانی کەچی قیبلە نیشانم دەدا کافرە موسوڵمانم دەکا. پێم دەڵێ بگری وەفایی گەر ئەسیری لێومی. یەعنی مرواریم دەوێ چی نرخی مەرجانم دەکا. ئازیزانم ئەو کاتەتان باش. زۆر خۆشحاڵم جارێکی تریش لە بەرنامەی مۆمی بەر هەتاو بە یەکتر دەگەینەوە. سەرەتا زۆر دڵخۆشم و سوپاسگوزارم بۆ ئامادەبوونی کاکە کاروان، کاکە ئەرکان، کاکە ئالان کە هەمیشە دەبینە مایەی ئەزیەت و مایەی ئەرک بۆتان. ئەمڕۆ بەڕاستی بەرنامەیەکی تایبەتە، بەرنامەیەکە لەسەر عەبدولڕەحیم سابڵاخی کە ناسراوە بە وەفایی. ڕەنگە لە ڕاستی دوور نەکەمەوە ئەگەر بڵێم وەفایی بۆتە تەرازووی زەوقی ئێمە لە گۆرانی، لە چێژوەرگرتن لە وشە. لەبەرئەوەی زۆربەی هەرە زۆری شیعرەکانی کراوەتە گۆرانی و بە دەنگی ئەو کەسانە گوتراون، بەو هونەرمەندانە گوتراون کە لە یادەوەریی ئێمەدا یانی جێگەی تایبەتیان هەیە. یانی لە میمۆری ئێمەدا بەشی هەرە زۆری لە گۆرانیەکان بەر وەفایی دەکەوێ لە ڕێگای مامۆستا حەسەن زیرەکەوە لە ڕێگای مامۆستا ماملێوە لە ڕێگای مامۆستا تاهر تۆفیقەوە لە ڕێگای مامۆستا خالقی ئیتر لە میمۆری ئێمە بەڕاستی زۆر جاران کە تەوێ گۆرانیەکی تێبکەی دەبێ گۆرانیەک لە وەفایی دلیت کەی. بیسڕیەوە بۆی گۆرانیش تازەی تێکەی. وەفایی بە وەریسی شەرعی یان میراتگری شەرعی نالی ناسراوە. کە شعرەکانی وەفایی دەخوێنیوە دەبینی وەستایەتی نالی یان ئەو تەکنیکەی نالی لە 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 شعردا بەکاری هێناوە زۆر ڕەنگی داوەتەوە. تەنانەت زۆر جاران دەبێتە هاوتەریب و نزیک کە ئەمە نەنگی نییە بێگومان بۆ وەفایی بەڵکو باشەیەتی. زۆر جاران کە شاعرێک دەخوێنیتەوە شاعریشی باش بە بیر دێنێتەوە ئەمە نیشانەی دەستخۆشیە و جێگای ڕێزە. کە وەفایی دەخوێنیتەوە هەست دەکەی کە ئەمە قوتابیەکی نەجیب و زۆر مولتەزمی قوتابخانەی نالیە. مامۆستا نەجمەدینی مەلا، حاج تۆفیقی پیرەمێرد زۆربەیان باسی وەفاییان کردووە. بە تایبەتی حاج تۆفیقی پیرەمێرد بە دەستی خۆی ناشتوێتی. قسە هەیە تەبعەن وەکو هەموو شاعیرانی تر لەسەر لەدایک بوونی، مردنی، بەڵام ئەوەی کە دیارە لە 1838 یان 1840 هەندێک دەڵێن 1844 یش لەدایک بووە لە سابڵاخ و لە 1920 1902 یان لە 1900 یان لە 1898 لە بەینی ئەو چوار ساڵە هەمیشە قسە هەیە لەوەی کەی لەدایک بوو و کەی وەفاتی کردووە و ئەم قسەیە بۆ هەموو شاعیرانی تر ڕاستە لە کلاسیک، بۆ سالم ڕاستە، بۆ نالی ڕاستە، بۆ بۆ مەحوی ڕاستە کە هەمیشە قسەی جۆراوجۆر هەیە لەسەر ساڵی لەدایک بوون و ساڵی وەفاتی. بەڵام ئەوەی کە با بڵێن دیارە، ئەوەی دیارە کە لە ڕێگای حەج وەفاتی کردووە لە هاتنەوەی و حاج تۆفیقی پیرەمێرد دەڵێ بە دەستی خۆم لە لمی عەرەبستاندا ناشتوومە. من هەمیشە خەفەت لەوە دەخۆم شاعیرێکی ئاوا کوێستانی شاعیرێکە کە ئاودارە هەموو شعرەکانی ئاودارە لە لمی عەرەبستاندا بنێژرێ هەم ئاهێکە بۆ ئێمە و هەم خەفەتێک و حەسرەتێکیشە بۆ حاج تۆفیقی پیرەمێرد لە هین لە ژیان و سەبارەت بە ژیانی سەبارەت ساڵی لەدایک بوونی زۆر قسە هەیە و ئەوانە ئەگەر بچینەوە سەر دیوانەکەی زۆر بە ئاشکرا نەجمەدینی مەلا باس لەوە دەکا کە لەگەڵ حاج تۆفیقی پیرەمێر لەگەڵ شێخ مستەفای کوردی شێخ لەگەڵ شێخ عەبدولسەمەدی قازی و سەید ئەحمەدی خانەقا هەمووی بەیەکەوە چوونەتە حەج و لە ڕێگای هاتنەوەی لە 1900 یان 1898 وەفات دەکا. گونجاوە لەگەڵ ئەوەی لە شام وەفاتی کردبێ، لەبەرئەوەی هەموومان دەزانین لە زەمەنی شاعیرانی ئێمە لە کلاسیک ڕێگای حەج بە ڕێگای شامەوە بووە و لە بیرمانە کە نالی دەچێ بۆ حەج لە شام خۆدزکۆ دەیبینێ، خۆی نەدیوە، ئەحمەد پاشای بابان دەبینێ، دەڵێ نالی لە کوێ؟ دەڵێ نالی لە شامە لە ڕێگای حەج. وەفایی وێڕای ئەوەی شعرەکانی زۆربەی سۆزداری و ئەوینداریە کەمەش بۆتە مایە ڕەخنە لەو کەسە نەتەوەیانەی کە پێیان وابووە مەسەلەن شیعری کلاسیک مەسەلەن نەتەوەیی نەبووە یان ئەو کارەساتانەی بەسەر کورددا هاتووە باس نەکراوە ئەوانە ئەم گلەی و گازاندانە زۆر جاران وەفایشی گرتۆتەوە و بەڕاستی ئەوەی ئەو گلەی و گازاندانەی کردووە لەسەر ناحەق بوونە من لە پارچەی دووەمی بەرنامەکە باس لەو ناحەقیانە دەکەم بەرامبەر بە شاعیرانی کلاسیک کراوە لەلایەن لێکۆڵەرەوانی شیعری کلاسیکی بەڵام پێش ئەوە بە یارمەتی هاوکارانم با شیعرێکی دیکەی عەبدولڕەحیم سابڵاخی بخوێنینەوە کە شاعیرە ناوازەکەی ئێمە، ناودارەکەی ئێمە وەفاییە. تایەکی ڕیشەیی دڵ بە نووکی غەمزە دادا، دەستێکی بۆ سەما برد ڕووبەندی ماهی لادا. نافەی گوڵی بە دەرکەوت. عەتری بەدەم سەبادا. باریک و لووس و ناسک وەک زوڵفی خاوی بادا. وەک شاخی گوڵ بەلادا شیرین تەشی دەڕێسێ. نووکی تەشی بە گەردش چەرخێکە قوتبی پێوە موجەڕەب و بە داوی کە چەرخی کەوتە نێوە وەک زوهرە دەستی کێشا کە بەندی قەوسی زیوە ئەستێرە ماهی داگرت سابت کرا بە پێوە عەرەق بە ڕوو بە ڕێوە شیرین تەشی دەڕێسێ. لە بانی عارەقی ڕشت لە پێکەنینی زاری بە خەندە خونچە گوڵ بوو گوڵاوی لێ دەباری وتم بفەرموو سەردوو چاوی من بەباری. بە چاوی من ببینن تەلیسمی سیحرکاری کە سەرووی جۆی باری شیرین تەشی دەڕێسی. کە دەستی برد و هێنا بە دولبەری بەتادا هێنایە چەرخ و ژێڕای بەڕانی سافی دادا. عەیان بوو پەنجەی ڕۆژ بە خەتتی ئیستیوادا بە سوبحی سادق ئەنگوت زەنەب لە نێو سەمادا. حیرەت لە ماسیوادا شیرین تەشی دەڕێسێ. کە هاتە چەرخە و بازی تەشی بەڕانی لووسی دەکەوتە پایێ بووسی دوو زوڵفی ئابەنووسی زەنەب لە مانگەشەودا دەهاتە چاپلووسی لەسەر بەیازی گەردەن بە خەتی خۆش نووسی مەه بێتە پایەبووسی شیرین تەشی دەڕێسێ. یەخەی کراسی لاچوو پشکووت بە هەردوو لێوان گوڵ و شەکەر دەباری لە کووچەی باغی سێوان زوڵفی پڕژاند و کوڵمی وەدەر ئەکەوت لە نێوان شەمس و قەمەر هەڵاتن دوێنێ نوێژی شێوان وەفایی کەوتە کێوان شیرین تەشی دەڕێسی. دەستان خۆش کاک کاروان دەستان خۆش کاک ئەرکان کاک ئەلەن بەڕاستی تێربوون لە شعری وەفایی نییە قوربانی بم قوربانی بم با بینە سەر ئەوەی کە چ زوڵمێک لەم شاعرە کلاسیشیانە کراوە ڕاستی هەموو ئەو ناوانەی کە لە ئەدەبیاتی کلاسیشیان کۆڵیوەتەوە شعریان نەنووسیوە بەبێ ئیستسنا هەر هەموویان مامۆستا عەلادین سزادی مەسعود محەمەد، عەبدولڕەحمان زەبیحی، حەسەن قزڵجی، دکتۆر کەمال فوئاد، دکتۆر عیزەدین مستەفا ڕەسووڵ، دکتۆر مارف خەزنەدار، هیچیان شیعریان نەنووسیوە. یەعنی وەکوو ئەوە وایە تۆ باسی سیاقەی کەسێ بکەی کە خۆت سایەقی نازانی. ئەوەی سایەقی نەزانێ، نازانێ بۆچی ئەو کابرایە لێرە لێرە هێواش ئەکاتەوە، لێرە پێ لێ دەنێ، لێرە دەسوڕێتەوە. هەموو ئەوانەی لە شیعری کلاسیکیان کۆڵیوەتەوە لەبەرئەوەی شیعریان نەنووسیوە، نەیانزانیوە کڕۆکی شیعر واتا خۆشەویستی. هەموو گەشتەکانی دنیا واتا خۆشەویستی. بڕواتان بێ کە ئینسانێک ئیماندارە، بڕوادارە، نوقم بووە لە خۆشەویستی. ئینسانێک عاشقی ژنێکە، عاشقی نیشتیمانە، عاشقی ژینگەپارێزییە، عاشقی کیمیایە، نوقمە لە خۆشەویستی. خۆشەویستی ئەنیشتاین بۆ فیزیا هیچ کەمتر نەبووە لە خۆشەویستی کچێک بۆ کوڕێک. خۆشەویستی ئەلیگێری دانتی بۆ مەعریفە، بۆ نووسین، بۆ مێژوو هیچی کەمتر نەبووە لە خۆشەویستی ژن و پیاوێک. خۆشەویستی هۆمیڕۆس لە نووسینی داستانی ئیلیازە و ئۆدێسا، خۆشەویستی بۆ نووسین هیچی کەمتر نەبووە لە خۆشەویستی ئیماندارێک. هەموو ئیمانەکان، هەموو بیردۆزەکان، هەموو تیۆرەکان، هەموو ئاراستەکان بێجگە لە خۆشەویستی هیچ تر نییە. جا ئەمە خۆشەویستی دین بێ، خۆشەویستی ژن بێ، خۆشەویستی نیشتیمان بێ، خۆشەویستی هەموو خۆشەویستەکان دەچنە ناو یەک تایەوە. واتە خۆشەویستی براوەی یەکەمە لە هەموو تێکستێکدا. کە تۆ وەفایی دەبینی باسی خۆشەویستی دەکا و سەتا نەوەتی شعرەکانی لەسەر خۆشەویستیە، ئەو گلەیانەی کە لێی دەکرێ بۆچی وەکو مەسەلەن سالم کە باس لە ڕوخانی بابانیەکان دەکا، کە باس لە هاتنی لەشکری تورک دەکا، بۆچی وەفایی نایە ئەمە بکا؟ یان بۆچێ مەسەلەن کوردی ساحێب قەران، کوردی شاعیر نایە ئەمە بکا؟ ئەوانەی کە لە شعریان کۆڵیوەتەوە و شعریان نەنووسیوە، لە دەرەوە لە دوو شتی ناشعری دەگەڕێن کە مەسەلە ڕووداوەکانە، کە ئایدۆلۆژیایە، کە کوردایەتیە. تێکستی باش فکر ناکاتەوە ئەمە لەسەر لەسەر مناڵێکە کە پێڵاو بۆیاخ دەکا یان لەسەر خاکێکە کە داگیرکراوە. کە پیاوێک لە لە هاوسەرەکەی دەدا ئەمە داگیرکاریە هیچی کەمتر نیە داگیرکاری وڵاتێک. کە منداڵێکی پێڵاو بۆیاخ پێڵاو بۆیاخچی کە پێڵاو بۆیاخ دەکا و ئیهانە دەکرێ هیچی کەمتر نیە لە ئیهانەی کردنی وڵاتێک، میللەتێک، نەتەوەیەک. شاعیر لە شتە بچوکەکاندا شتە گەورەکان دەبینێ. تۆ ناکرێ گلەیی لە کوردی یان گلەیی لە وەفایی بکرێ بڵێ بۆ خۆی تەرخان نەکردووە بۆ مەسەلەن شۆڕشی کوردی لەبەرەوەی ئەو کات ئەو کات بەڕاستی دەبۆ دیکۆمێنتاریەک وەک چۆن ئەو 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 بەزمەی حاجی قادری کۆیی تووشی بوو لەوەی کە حاجی قادری کۆیی ویستی مەسەلەی نەتەوەیی، ویستی مەسەلەی ئیسڵاح، ویستی مەسەلەی بە دەوڵەت بوون بە شیعر بنووسێتەوە، لەو لایە ئێمە نە شیعرەکەمان دەست کەوت، نە مێژووەکەشمان دەست کەوت. لەبەر ئەوەی شیعر، ئامرازەکانی شیعر جیایە لە ئامرازەکانی مێژوو نووسینەوە یان کۆمەڵناسی یان دەروونناسی. لە شیعردا مەجاز هەیە، ناکرێ تاریخ بە مەجاز بنووسرێتەوە. ناکرێ ئیسڵاح بە مەجاز بکرێ. تۆ لە شیعردا ئیستیعارە هەیە، کینایە هەیە، تەوافوت هەیە، تەفاروت هەیە. هەموو ئەو کەرستانەی کە شیعری کلاسیکی پێ دەنووسرێ، هی ئەوە نییە تۆ ڕووداوی پێ بنووسیەوە. ناکرێ ئەتۆ مەسەلەن لە مەجاز کە مەسەلەن دووپشک، دووپشک لای ئێمە مەسەلەن گیاندارێکە ژەهرێکی هەیە چزووەکی هەیە پێت وەدەدا بەڵام لە شیعردا بە شێوەیەکی بە کینایە بە ئیستیعارە دەبێتە زوڵفی یار و مژۆڵ دەبێتە ڕم زوڵف دەبێتە مار سەری نازانم چی دەبێتە دووپشک ئەم مەجازە مێژووی پێ نانووسرێتەوە. ئەم مەجازە هاتنی تورکی پێ نانووسرێتەوە بۆ سەر بابانییەکان. ئیسڵاحی پێ نانووسرێتەوە. ئێمە لە ئەنجامی نەبوونی ئەم میتۆدە مێژووییانە لەبەرئەوەی مەسەلەن مەنهەجی مێژوویمان نەبووە، کۆمەڵناسیمان نەبووە، ئیقتسادمان نەبووە، سیاسەتمان نەبووە، ناچار کراون شاعیرەکان ئەمە بخەنە بار و یەکێکی وەکوو فایەق بێکەس واز لە شیعر بێنێ و داوای قیرتاوکردنی جادەیە بکا. یەکێکی وەکو عەبدوڵا گۆران واز لەو شیعرە جوانە نەبێنێ و باس لە شۆڕشی کرێکاری بکا. زۆرجاران شاعیرانی ئێمە باجی ئەمەیان داوە. خۆشبەختانە ئەوەی ئەمن پێم خۆشە وەکو خوێنەرێک ئەویش ئەوەیە کە وەفایی باجی ئەمەی نەدا. بۆیەش وەفایی براوەیە. ئەگەر وەفایی لەسەر شێخی نەهری یان لەسەر بابانییەکان 30 شیعری بنووسیبایە ئێستا ئەم شیعرانە وەکو دیکۆمێنتێکی مێژوویی مامەڵەمان لەگەڵ دەکرد. وەکو ڕوونکردنەوەیەکی مێژوویی مامەڵەمان لەگەڵ دەکرد. نەوەک ئێستاش خەڵک ئاوا بە جۆشەوە، بە خرۆشەوە، بە تامەزرۆییەوە جێ لە شیعری. گۆرانیەکی ماملێ بگرێ کە ئەرێ ئەی بە زوڵف و سەنەمی چین ماهی تاب. ئەمە ئەمە قیمەتی تەواو نابێ لەبەرئەوەی ئەمە شتێک هەیە لە ئەدەبدا پێی دەڵێن سابت پێی دەڵێن جوڵاو. شعر هەیە جوڵاوە لە نەوەیەک دەچێ بۆ نەوەیەکی تر لە باوک دەچێ بۆ مناڵ لە مناڵ دەچێ بۆ مناڵی مناڵ. شعرێک هەیە وەستاوە. شعرە سیاسییەکان، ئەو شعرانەی ڕووداو تۆمار دەکەن، شعری وەستاون، لەوێندە، لە شوێنی خۆی وەستاوە. لە 1845 بە جێ ماوە، لە 1920 بە جێ ماوە، لەوێ ماوە. ئیلا گەر مێژوونووسەکان بچن و ئیشێکیان پێ بێ، نەوەک ناچنەوە سەر ئەو شعرە. بەڵام شعری جووڵاو، شعرێک کە لە نەوەیەکەوە دەچێتە نەوەیەکی تر، ئەمە وەفایی ئەم نهێنییەی زانیوە. هەر بە لەبەرئەوەی ئاخیر ناومان ناوی وەفایی بوو با تێکستێکی تریشی وەفایی بخوێنینەوە کاکە کاروان. دەمێک ساقی دەمت بێنە دەخیلی چاوەکانت بم بە جامێک دەستی من بگرە فیدای پیری موغانت بم لە دوولا مەست و حەیرانم بە قووەی جەزبە نازانم. نە سەرگەردی سەر و گەردەن نە قوربانی لە بانت بم. چ خۆشە وەزنی سەر و دڵ بە دینی قومری و بولبول دەمێک شەیدای قەد و باڵات دەمێک شێتی دەهانت بم. لە نیشانەی پەڕەی جەرگم نەوەستا تا نەگەیە دڵ بە قوربانی خەدەنگی دەست و بازووی چاوەکانت بم شیفای دام غەمزەکەی چاوت کەوا خوێنی دڵی گرتم بە قوربانی مداوایی حەکیمی حاڵزانت بم. بەبێ ئیمدادی خاڵی گەردنت دەردم شیفای نایە مەگەر بێم دەست و دامانی گەلاوێژی بەیانت بم لە وەسلی ڕووی تۆی کردم حیجابی پێچشی زوڵفت. هەتا کەی دڵشکستەی دەرد و تەعنەی باغەبانت بم؟ موقیمی خاکی دەرگای تۆ حەریمی جەننەتە جێگای، لە لوتفی تۆ چ کەم نابێ منیش ریزەی سەگانت بم. بە زوڵفی پڕ لە هاواری دڵان کەوتووم دەسا ڕوحمێ. ئەمان سەر قافلە چی قوربانی زەنگی کاروانت بم لەوی ڕۆژێ کە ڕووت وا کرد و لێت پرسیم هەتا دەمرم بە بۆی جەننەت دەبێ من هەر لەسەر زاری نیهانت بم. برۆت تێک نا دەمت وێک نا لە دەریای لوتفی تۆ دوورە لە قوربی قابە قەوسەین و مەقامی لامەکانت بم. ئەمن کورد و دڵ ئیفتادە. ئەتوو شۆخ و عەرەبزادە. مەگەر بمرم بە بەختی خۆم دەمێکی هەم زوبانت بم. بە یادی زوڵف و ڕووی تۆ وەک وەفایی هەر دناڵێنم. دەبێ تا ڕۆژی مەحشەر تازێدار و ڕەوەزخوانت بم. دەستان خۆش دەست خۆش کاک کاروان. ئەزیزانم من نووسەرم بەداخەوە زۆر زۆر بەداخەوە مۆسیقی نیم. هەرچەندە هەزار جار دووبارەی کەمەوە من بەس ئیرەیی و حەسوودیم بە مۆسیقەکان دی. کەواتە با با بچێتەوە لای ئەهلی خۆی کە وەفایی ئەو هەموو شعری دەکرێتە گۆرانی ئەو هاوتەریبیەی لەگەڵ مۆسیقا هەیە و ئێمەش کۆمەڵێک میوزیکزان و بەتایبەتی هونەرمەندێکی بەتوانای وەکو کاک کاروانی نەیمان لایە دەی با ئەمە ئیستغلال کەین کاک کاروان تۆ دانیشی و من باسی گۆرانی بکەم هەر عەیبە دەمەوێت ئیستغلالی ئەو هینە بکەم ئەو هاوتەریبیەی شعری وەفایی لەگەڵ مۆسیقا ئەو ڕیتمە جوانەی کە بۆ گۆرانی دەشێ. وەفایی زۆر بوونی هەیە لە ناو گۆرانی ئێمە، لە یادەوەری ئێمە، لای هونەرمەندە گەورەکانی ئێمە. تۆ ئەم ڕیتمە، ئەم جۆرە شعرە، ئەم جۆرە ئەم هاوتەریبیە چۆن دەبینی؟ بۆم باس کە. سوپاسی تۆ ئەکەم مامۆستا گیان بەڕاستی کە ڕێگات دا من لە پرۆگرامەکە موداخەلە بکەم لەسەر زاتێکی گەورە بە ناوی وەفایی کە بەڕاستی زۆر سەختە بتانی قسە لەسەر شعری وەفایی بکەی و بەتایبەت لە ڕووە شعرەکەی بەڵام لە ڕووی بابەتی ڕیتم و مۆسیقا ئەوە تا ڕادێک توانم و حەقە بەخۆم بدەم. ئەگەر دیقەتی شعری وەفایی بدەی مەسەلەن چوارینەکانی یا مەسەلەن ئەو شکڵانەی کە کراوە بە گۆرانی ئەو نەوە شعرانە ئێستا ئەگەر یەک لە هۆنراوەکانی وەفایی شاعیر بدەی بە من زۆر زۆر ئاسانتر من ئەتوانم کاری ئاوازدانانی تیا بکەم تا شیعرێک کە ئێستا کەسێک بێت بۆ منی بنووسێ بەڵێ هەڵبەت گۆرانی ئێستا نەوعێک هەڵکەوتووە تۆ بە شاعیرێک دەڵێی شتێکم بۆ بنووسە من ئاوازی لەسەردانم وەختێک کە ئاوازی لەسەردانی چونکە هەم ئەو جوملانەی کە لە ناو شعرەکە نووسراوە ئەو وشانە بەکارهاتووە سەرەکەی زۆر ناڕەحەتر ئیشی لەسەر ئەکرێەوە زووش ئیشەکە نایە بەرزەوە بەس شعرێکی وەفایی یا نالی یا مەحوی زۆر سادەتر زۆر جوانتر کاری تیا ئەکرێ بۆ نمونە مەسەلەن مامۆستا خالقی یەک لەو هۆنراوە جوانانەی وەفای شاعری وتووە لەسەر قامەتی سەرکە هەر یەکسەر ئاوازەکە لە ناو شعرەکە هەیە هەر غلۆرە بێتەوە ینی بەبێ هیچ ئەوەیە ڕاستەکەی بڕوام پێ بکە ینی ئەچە هەڵبەت ئەمە لەسەر مەقامی ئێمە خۆمان پێی دەڵێن ماهور بەڵام لە شکڵە دەستگایە مۆسیقی ئێرانەکە پێڵەن ڕاست پێنجگا ینی یەکێک لە مەقامە سەختەکانیش بەڵام سێرەکەی لەگەڵ شعرێکی وەفایی زۆر غلۆرە بێتەوە بە ئاسانی ینی کەم کەس هەیە بتوانێت لەو ستایلە مەقامە ڕاست پێنجگایە ئاواز دابنێ بەڕاستی یەکێکە لە مەقامە زۆر سەختەکان بەڵام سێرەکەی لەسەر قامەتی ینی یەکسەر جملە لەحنیەکە دێ ئەگەر بەڵگەشم بۆ ئەمە لە هەر کۆپلەیەکیان سێرەکە هەرامان مانا بەخشێ وەکو وەکو سادی وەکو ڕەحەتی وتنی گۆرانیەکە ینی حەز ناکە هیچ کەلیمەیەک بە زۆر دانراوە بەڵێ. مەسەلەن تەشی وەکو دڵی یانی زۆر سادە و جوان لەگەڵ ئیشەکە دەڕوا بەڕاستی یان مەسەلەن ئەرێ ئەی بە زوڵف و ئەرێ ئەی بە زوڵف و ڕوخسار سایانەمی چین مایا هیتایابم هیچ جێگەیەک نییە کە بڵێی زۆر ئیزعاج ئەدا کرێ زۆر بۆ چونکە وشەسازی لە ناو شعرەکەیە ئەمە چ مەقامێکە ئوستاز؟ ئەمەیان بەیاتە بەڵام لە گۆشەیەک دەست پێکا لە ئەو عەتایە پێڵێن حیجاز بەڵام لای خۆمان وەکو دەشتی ناوی ئەبەن بەڕاستی. بەڵێ یعنی تایبەتمەندی شعرەکانی وەفایی بەڕاستی ئەوەیە کە وشەسازیەکی زۆر جوان و سادە هیچ جێگەیەکی نییە کە بڵێی خۆزگە ئەم وشەیە لێرە نەبوایە لەبەرئەوەی بۆ وتن ئیزعاجە ناڕەحەتە. ڕاستە ڕاستە ڕاستە. من ئاوایە بیرم. ئاوای دەستەکان هیوادارم هەڵە نەبم. ئەتۆ دە بەڵێنمان پێ بدە لە ئەخیری بەرنامەی ئەمجارەیا دەبێ گۆرانیەک بێ لە شعری وەفایی. بە چاوان. قوربانی بم. لە خزمەت زۆر ئوستاد گیان. سپاس دەست خۆش کاک قوربان کاروان. ئوستاد گیان. ئەزیزانم زۆر جاران مەسەلەن لە گەنجم بیستووە یان پۆستیم دیوە یان قسەیم دیوە یان لە مەجلیسا قسەی کردو دەڵێ ئێمە بۆ پێویست دەکا مەسەلەن شعری کلاسیکی بخوێنینەوە؟ نە مەوزوعەکان ماوە، نە ئەم فەرهەنگە ماوە، نە زمانی عەرەبی و تورکی و فارسی بەم شێوەیە ئێستا لە ژیانی ئێمەدا بەکار دێ و لە تێکستی ئێمەدا بەکار دێ، زەروور چییە ئێمە شعری کلاسیک بخوێنینەوە؟ زانی وەکو چی وایە ئەمە؟ یانی کابرایەک لە قاتی سێ بژی بڵێ زەروور چییە بناغە چییە بڕۆن شۆفەڵەش لێ بدەن و بڕوخێ و خۆم لە قاتی سێم چ مشکلەم هەیە؟ نازانێ گەر بناغەکە نەبێ ئەویش ناوەستی. ئەوەی ئێستا ئێمە تیاین لە قسەکردن، لە ئاخاوتن، لە شیعر نووسین، لە گۆرانی، لە بەیت و بالۆرە، لە هەموو ئەو قافیانەی، لە هەموو ئەو کێش و سەروایانەی تەنانەت لە حەیران و لاوک و ئەوانەشا دەیبینین، ڕاستی بناغەکەی کلاسیکە. ئەگەر ئێمە ئەوەی ئێستا پێی گەیشتوون لە ئەدەبیاتا، ئەوەی ئێمە لەسەری وەستاوین، لەسەری بنیامان کردووە، کلاسیک بناغەکەیەتی. مەحاڵە تۆ لە لێکچواندن یان دراوسێتی نێوان وشە و وشە، ڕستە و ڕستە، وێنە و وێنەی نالی نەخوێنیتەوە، بتوانی لە یادەوەریی ئێمە، لە یادەوەریی زمان، لە یادەوەریی دەستەواژەکان بتوانی لێکچواندنێکی بەتام دروست کەی. ئەدۆنیس بەو هەموو نوێگەرییەی خۆی، بەو هەموو یاخی بوونەی خۆی. خۆی لە نووسینەکاندا دەڵێ ئەوەی من دەیکەم ڕەنگە 15 دێڕی موتەنەبی بێ بەس من شیم کردوتەوە. یعنی چۆن با بڵێین تۆ سەرینێک دێنی پەمۆکان پارچە پارچەی ورد ورد دەکەی دەیخێتە گوێی پیرەمێردەکان دەیخێتە گوێی ئەو منداڵانەی کە تەز لەدایک بوونە بەڵام هەموو یەک سەرینە. هەموو شعری عەرەبی ببینە، دەبینی لقێکە لە نیفەری، لقێکە لە ئەبی حانی تەوحیدی، لقێکە لە مهدی بن عەرەبی، لقێکە لە موتەنەبی، لە چوزانم لە ئەدیبە گەورەکانی خۆیان، لە موعەلەقات، لە ڕەگی خۆیان، لە چوزانم لە ڕەسافی. هەموو شعری ئێستای عێراقی بێنە، تامێکی سەیابی تیایە، تامێکی مەعروف ڕەسافی تیایە، تامێکی جەواهری تێدایە. ناتوانێ ئەو تامە ئەو تامە نەبێ ئەسڵەن هەر نایخوا. خوێنەری شیعری عەرەبی ئەگە هەست نەکا ئەم تامەی تیایە یانی ئێمە زۆر جاران دەچینە مەتعەمێک دەزانین خواردنە خۆشە دەزانی دەستاوێکی دایکتی تیایە ئەمە لە ماڵی خۆت خواردووە بەس مەرز نییە بەما بەڵام شێوەی لێنانەکەی شێوەی کابانیەکەی بە هی دایک دەچێ بۆیە تامی لێ دەکەی. ئەدەبی ئێمە ئەوانە دەیانەوێ نوێگەر بن دەبێ بزانن بیناکەن لەسەر کلاسیک بیناکەن لەسەر وەفایی. بزانێ ئەم لێکچواندنانەی کە وەفایی بەکاری دێنێ، ئەم لێکچواندنانەی کە نالی بەکاری دێنێ، نالی زۆر جاران ڕەش و شیر بەکار دێنێ، ڕەش و شیر. خۆی ئەگەر ڕەش عەکسی کەیەوە دەبێتە شیر، شیر عەکسی کەیەوە دەبێتە ڕەش. بەوە بەکاری دەنێ کە من ئێستا شیرم کاتی خۆی یانی ڕیشی ئێستا وەک شیرە ئا بەڵام ئەتۆ کاتی خۆی ڕقت زۆر ڕەش بوو هەتا ئەو ڕیشەی ئەو ڕیشە ڕەشەی منت کردە شیر یانی مەسەلەن باوەڕکەن نالی دێڕی هەیە مەسەلەن بۆ نمونە ئا شیرینی و لە ترشی و تفتی عەنابی ڕووت خاڵت لەسەر جەبین بۆتە دانەیی سماق. وەرە با ئەمە شکینەوە. سماق کەس نازانێ شیرنە، ترشە، تفتە، وەنیە ئوستاز؟ تامی دیار نییە. نالی دەڵێ خۆت شیرینی، خۆت لە ئەسڵدا شیرینی، خۆشت لە من تفت و تاڵ کردیە، با بڵێین لە من نەیاری و مەرحەبام ناکەی و مەیلم نادێ، خاڵی سەر نیوچەوانت بۆتە دەنکە سماق، شیرنە، ترشە، تفتە، هەموو تامەکان لێرە کۆبۆتەوە. سەیری ئەم وەستایەتیە بکە، سەیری ئەم وێکچواندنە بکە. یان دەڵێ ئاگری سینەم گەر نەبێ غەرقم ئەمن، ئاوی چاوم گەر نەبێ سوتاوم ئەس. ئەگەر ئەگەر ئەگەر. مەسەلەن ئاگری سینەم نەبی، ئەو ئاگرە نەبی، ئەو فرمێسکە غەرقم دەکا، دەمخنکێنێ. شیعر جگە لەوەی کە مەسەلەن هەندێک جار ئەڵێن ئیلهام و ئەوەیە، بەشێکیش وەستایی زۆر دەوری هەیە لە شیعرا، ئەو وشانەی کە بەکاری دێنی. هەر بۆیە ئێستا باسی وەفاییمان کرد وتمان. بێگومان ئەو وەستایەتیەی، ئەم ئەزموونەی. جا ئەمەیە کە ئەمن داوایەکەم ئەو ئەزموونە فێربین. گەنجێک نەتوانێ لەسەر دەستی وەستایەکی باش ببێتە شاگرد، خۆشی ئەخیرە نابێ بەتەمابێ بێتە وەستا. زۆر زۆر ڕاست. چونکە نییە لە دنیایە دەبێ یەکێکی بە ئەزموون هەبێ تۆ ببیە قوتابی ئەی و وردە وردە ئیشەکەی لێ وەگری و دواتر ئەو نوێگەریەی کە دەتەوێ، ئەو ئیبداعەی کە دەتەوێ، ئەو داهێنانەی کە دەتەوێ. یانی ئەگەر دیقەتی سەیری ڕیتم ڕیتمی ئەو جوملانەی کە دایناوە لە کۆتایی جوملەکان ئەگەر هەر وشەیەک بەکار دەیەنێ سەرەکەی زۆر دەقیق یەک ئەگرێتەوە بەبێ ئەوەی هیچ ناڕەحەتیەکی تێدا بەبێ ئەوەی گرێی تیا بێ. ڕاستە. گرێ بە هیچ بوونێکی نییە بەڕاستی. لە من قسەیەکی حاج توفیقی پیرەمێرد ئەو ڕۆشنگەرە گەورەی ئێمە ئەو پیاوە نەمرەی ئێمە باس لەوە دەکات دەڵێ لە ڕێی حەز لێم پرسیوە تۆ ئەو هەموو شعرەت لەسەر ئەوینداری و دڵداری نووسیوە ئەم حەجەت لە چی؟ مع العلم وەفایی سێ حەجی کردووە. ئا گوتوێتی مەرج نییە هەموو شعرێکی دڵداری بۆ ژن بێ زۆر جاران بۆ بۆ عەشقە بۆ عەشقی خواییە بۆ عەشقێکی ئەبەدییە بۆ عەشقێکی پاک و ئەزەلییە بۆ عەشقێکی ئەفلاتوونییە کە غەرەزی تێدا نییە ئا من ئەو هەموو شعرە جوانەم نووسییە ئا زۆر جاران بۆ نووری خوا نووسیومە بیریشمان نەچێ کە وا دەڵێ کە ژنێکی جوان دەبینی، ئافرەتێکی جوان دەبینی ئەمەش دروستکراوێکی جوانی خوایە ئەمە یانی ئوستادیەکەی ئوستادیەکەی لە خەڵقکردنەکەیە ئا ئەم سروشتە جوانە دەبینی ئەمە سروشتێکی جوانی دروستکراوی خوایە بۆیە کە من ستایشی ئافرەت یان ستایشی سروشت دەکەم ستایشی شتێکی جوان دەکەم کە خودا خەڵقی کردووە. کاکە کاروان ئێمە تێکستیش تر دەخوێنەوە دواتر وەک بەڵێنت پێدام گۆرانیەکمان دەوێ لە شعری وەفایی. زۆر زۆرم پێ خۆشە. قوربانی بن سپاست دەکەم. ئازیزانم پێش خوێندنەوەی شعرەکە بەڕاستی خۆشەویستی وەفایی و خۆشەویستی شعرەکانی وەفایی خەریک بوو بیریشم بچێتەوە هەر ماڵئاوایتان لێ بکەم ئینشاڵڵا ماڵئاوایش نییە ئێمە لە دیمەن تیڤی لە بەرنامەی مۆمی بەرهەتاو لەگەڵتان بەردەوام دەبین سوپاس بۆ هەموو لایەک سوپاس بۆ هاوکارانم کاک ئەرکان، کاک کاروان، کاک ئالان، سوپاس بۆ ئێوەی ئازیزیش. تا بەیەکگەیشتنەوەیش تر و ئەڵقەیش تری بەرنامەکە، خواتان لەگەڵ و بە خواتان دەسپێرین. گوڵی بەهاریم لە تۆ تا بە کەی جودا بم؟ وەرەوە بە شەرتی جاران ڕۆژی سەد جارت فیدا بم خاڵی چاوت گۆشەی ئەبرۆ دوو دینیان کردم لەسەر تۆ یا بم کە پیری مەیخانە یا موریدی خانەقا بم. سەرەکەم فیدات عەزیز وەرە زیز مەبە لەسەر دڵ سەرە پایبەندی تۆیە دڵە ماڵی خۆت تابم شەو بە تای زوڵفت شێواندم ڕۆژ لە تاوە دەشسوتاندم. چ خودا لە تۆ هەڵدەگرێ بە شەو و ڕۆژ عەزابم. نەفەسێ مۆڵەتێ بدە عومرم بتبینم زوڵفەکەت بگرم. بە کەبەندی تۆ بمرم خۆشترە نەک وەکوو ڕەها بم. لە نێو مەنزەرەی دوودەری خۆشە سەیری مەوجی بەحری وەرە سەرچاوم عەزیزم چ دەکەی لە دڵەی کەبابم غەمزەدەی نازی چاوت بم مەیلی ئەبرۆی تۆ قەت نانێم من کە هاتم قیبلەم گۆڕی یاخودە کافر بێ جەلابم. داد لە بەر حوسنی فیتنە جۆ دڵم دا زوڵف و ئەبرۆی تۆ لە لایێ زوننار بە دۆشم لە لایێ ڕوو لە میحرابم سەگەکەی ڕێبازی لەیلێ وەرە سەر دوو چاوی مەجنوون چاوم ئەو ڕۆژە لێ ڕوونە خاکی بەر پێی ئاشنا بم. خوێنی گرتم چاوی بازی، جگەری بڕیم تیری نازی، دەڵێ من مەستم سەرخۆشم، جگەرە مەزەی شەرابم. لەسەروی قامەتی عەتر و عابیر داری دڵمی خستە لەرزە لە ڕێی مەمکی هەناری. مەز مەز بە نێو نیگاوە دوو نەرگزی خۆماری. بە خەندە زوڵفی لادا لەسەر عوزاری زاری دنیا بە ئینتیزاری شیرین تەشیه دارێسێ هاوار شیرین گیان گیانم شیرین گیان. تەشی وەکو دڵی من لە دەستی ئەو ئالەرزی. چەند جوان و دڵ ڕفێنە ئافتاب و تەور و دەرزی کاتێ کە بۆ سەراوێ زوڵفی لەسەر بەرزی. کە شەو بەیانی بەردان گوڵ و وانە و شەواری. دنیا بە ئینتیزار بی شیرین تەشی دەڕێسێ هاوار شیرین گیانم شیرین گیان. بە ناردنەوەی ئەو گۆرانیە یەکەمین جار من ناردبووم بەجێی هێشتم وەک ئەو کۆترەی بیگرن و بە هەمان ئەو پووشانەی کۆی کردبوونەوە بۆ هێلانە بیبرژێنن.